بینەران و بیسەرانی ڕادیۆ تەلەفزیۆنی سلێمانی، سڵاوتان لێبێ و کاتتان باش. پرۆگرامێکی دیکەی ئێوارەی سلێمانیتان پێشکەش دەکەم. لەم ئێوارەیەدا میوانداری زۆر بەڕێز مامۆستا ڕێدیار حەسەنمان کردووە کە بەڕێزیان شارەزان لە پڕکردنەوەی فۆڕمی زانکۆلاین. قسە و باسەکەین لەسەر شێوازی پڕکردنەوەی فۆڕمی زانکۆلاین. مامۆستا گیان بەخێربێی. زۆر زۆر سپاس بۆ ئێوە. سپاس بۆ بەڕێزیشتان، سپاس بۆ ئەوەی ئەمڕۆ کاتی خۆتت بە ئێمە بەخشی. دەستان خۆش بێت، سپاستان. بەخێربێی سەرچاو. سەرەتای پرسیارەکانم لەوە دەست پێکەم، بزانم پرۆسەی زانکۆلاین چییە، باسێکمان بۆ بکەی، چەند شێوازی هەیە؟ پرۆسەی زانکۆلاین واتە سیستەمی ئۆنلاین ئەگرێتەوە. ئەم لەم سیستەمە ئۆنلاینەدا کە لە ساڵی 2012ەوە بۆتە سیستەمی زانکۆلاین، پێشتریش هەبوو بەڵام پێشتر بە جۆرێکی تر بوو. لەوەتی لە دوای 2012 سیستەمەکە بۆتە سێ سیستەم، سیستەمی زانکۆلاین خۆی، parallel و ئێواران. هەموو ئەم سیستەمانەش مەرجی credit ی بەسەرا تەتبیقە. هەریەک لەم سیستەمانەش جیاوازە. خوێندکار ئازادە لەوەی کە لەم سیستەمی زانکۆلاینە هەر سێ جۆر سیستەمەکە بەکاربێنێت، واتە زانکۆلاین خۆی، parallel و ئێواران. باشە، لە یەک کاتە ئەتوانێ قوتابی ئەم سێ سیستەمە بەکاربێنێ؟ باشە، بزانم باسێکی جیاوازی سیستەمی parallel و ئێوارانەکەمان بۆ بکە کە هەر سێکیان لە هەر سیستەمی زانکۆلاینە یەکیان گرتوێت، بزانم جیاوازیەکەی چییە؟ جیاوازی parallel و لەگەڵ ئێواران، ئێستا هەندێک بەشمان هەیە، بۆ نمونە هەموو بەشێک ئێوارانمان نییە. باشە، لە دوای قانونیش نیمانە، لە خوار قانونەوە کە زمانی ئینگلیزی بەرەو بەشەکانی تر شەرت نییە هەموویان 100%، بەڵام ئیتر لە ئینگلیزیەوە هەتاکو کۆتایی زۆربەیان ئێوارانی هەیە. باشە، ئێواران و بەیانیان ئەوەیە مەرجی تەمەنی بەسەرا تەتبیقە. ئەگەر بڵێن کەسێک هەیە تەمەنی 40 ساڵە، 45 ساڵە، بەیانیانەکە وەری ناگرێت، ناچارە بێت ئێواران هەڵبژێرێت. ئەمە بۆ کەسێکە کە تەمەنێکی زۆری هەیە ئەوێ بخوێنێتەوە. بابەتی parallel یش بۆ ئەوەیە بۆ ئەو خوێندکارە ئازیزانەی ئێستا کە ئەیانەوێت لە ڕۆژ بخوێنن. باشە، نمرەکانیان بۆ نمونە ئەو خوێندکارە لە سلێمانی و نمرەی 75ە، باشە، سەیرکە بە بەیانیان لەوە چێ وەری نەگرێ یان وەری بگرێ، ئەچێ چیەکە بەیانیانەکە دانێ بە parallel، دواتر ئێوارانەکەش دانێ، ئەڵێ بۆ ئەگەر لەوەش وەرنەگیرام هەر حەزەکەی خۆم بێت کێشەم نیە ئێوارانیش بێ کە مەوێ لەو بەشە بخوێنم. parallel ەکە ئەوەیە بۆ تەمەنی ئێستایە وەکو تا 30 ساڵ. باشە، ئەوانی تریش بۆ تەمەنەکانی ترە کە تا 50 ساڵە، 60 ساڵە، چەندێکە کە بێ بخوێنێتەوە لە ئێواران. زۆر باشە، واتە قوتابی ئەتوانێت لە یەک کاتە هەر سێ سیستەمەکە پڕ کاتەوە بۆ ئەو بەشەی کە حەزی لێیەتی. بەڵێ، بەڵام من لێرە ئەتوانم بڵێم ئەوە بە خوێندکار بڵێم، یەکەم جار زانکۆلاین خۆی دانێ، چونکە زانکۆلاین خۆی بێ بەرامبەرە، واتە خوێندنی خۆڕاییە. دواتر parallel ئەگەر حەزی لێ بوو ئێوارانەکە. باشە، ئەی واتە خوێندکارمان هەیە یەکسەر ساڵی پاریش هەبووە یەکسەر ئێوار parallel ی داناوە، کە دوای هاتوو بۆ لای من وتومە کاکە تۆ بێ بەرامبەریش وەرە گیرای، یانی نەیزانیوە بۆچی یەکسەر parallel یان بۆ داناوە، وایان زانیوە بەپێی نمری ساڵی پاریان پێرار سەریان کرد وتیانە تۆ بە پارە نەبێ وەرناگیری لای، لەبەر ئەوە لە هەر کاتێک هەر بەشێکت دانا وا باشترە تۆ یەکەم جار بێ بەرامبەر یانی واتە زانکۆلاینەکە دانێی، دواتر parallel، دواتر ئەگەر حەزت لێ بوو ئێواران. باشە، واتە ئەمە بەشێکی گرنگە لەوەی کە قوتابی بزانێ ئەو ساڵە دەرەجە چۆنە، دەرەجە لە کوێ وەرەگیرێت؟ تۆ دەرەجە بە پێی تەڵەبی خوێندکارە، خوێندکار بەرەو بەشی تۆپی ئەڕوا بە حاتی تۆپی سەرەکی زۆر دانابەزێت، بەڵام ڕەنگە ئینگلیزی بگۆڕێت، ڕەنگە قانون بگۆڕێت، ڕەنگە بەشەکانی تر بە هەمان شێوە. تەبعەن سەر تا بەی نمرەکان هەمووی ئەگۆڕێت، لە تۆپی عامەوە بگرە هەتاکو ژمێریاری و تا کارگێری کار و ئەمانە هەموو نمرەکان هەمووی گۆڕانکاری بەسەرایە، هەموو ئەم گۆڕانکاریەش خوێندکارانە، خوێندکار ئەم ساڵ 45%ی بۆ نمونە خوێندکاران دەرچووە، ئەم 45%ە وەکو دەنگدان وایە، چەند کەس فۆڕم پڕەکاتەوە؟ ئایا 30%ە؟ 45% هەر هەموویان خۆیان فۆڕم پڕەکەنەوە؟ چونکە زۆر خوێندکارمان هەیە، یانی من لە دوێنێەوە تا لامە خوێندکارم هەیە حکومی هەر پڕ ناکات، یەکسەر ڕاستەوخۆ بۆ هەلی. کەواتە ئەمە لێرە ڕێژەکە بۆ خوێندکارانی ئەوەی کە حکومی پڕەکاتەوە شانسێکی ترە. دواتر خوێندکارمان هەیە یەکسەری کا بە تحصیل معدل، ئەمەش لێرە شانسێکی باشە کە خوێندکار کە خۆی ئەڵێتەوە بۆم تەلەبانی ئێستا، کەواتە تۆ ناتوانین بڵێ 45% ڕێک 45%ەکە فۆڕم پڕەکاتەوە. کاتێک ئەزانین کە سایتی زانکۆلاین کۆتایی هاتەوە هەموو خوێندکارێک فۆڕمی پڕکردەوە، کاتە خوێنی باڵا خۆی ئاشکرای کرد. زۆر باشە، واتە قوتابی ئەتوانێت فۆڕمی زانکۆلاینیش پڕکاتەوە پێش ئەوەش فۆڕمی زانکۆ ئەهلیەکانیش پڕکاتەوە، زانکۆ پەیمانگاکان هیچ کێشەیەکی بۆ دروست نابێت لەو کاتەیە؟ خوێندکاران دیارە بۆم بابەتە ئەتوان لە پێشە جارێ ڕیزبەندی بکەن، باشە، بۆ زانکۆ حکومەکان لە ئێستا کاتی ئەوەیە، کاتی زانکۆ ئەهلیەکان نییە، بەڵام وەکو توانین بەڵێ دەتوانێت بچێت سێ فۆڕمی زانکۆی ئەهلیش وەرگرێ لەگەڵ حکومیەکەشا، دواتر لە کوێی بەدڵ بوو، چ بەشێکی بەدڵ بوو بچێ بۆ بەشە. بەڵام چۆن و ئەمە چۆن ئەکرێت؟ لە ئێستایا وەک وتمان زانکۆی ئەهلی یان پەیمانگای ئەهلی یان توانین بڵێین تایبەتی پێ دەوترێت لێرە نابێ بچێت جارێ بەلای زانکۆی ئەهلیە جارێ کات کاتی حکومیە کەی زانکۆی ئەهلیە تقریبا لە 29 بۆ یەکی دە لەو کاتە کات کاتی زانکۆ و پەیمانگای ئەهلیە بەڵام ئەتوانێت خوێنکار هەیە لە بۆ نمونە لە ئێستاوە ناوێک ئەنووسێ لە زانکۆیەکی ئەهلی وەکو شتێک بۆی کە فۆڕم هاو تەلەفۆنی بۆ بکەن یاخود خۆی بچێ و کاتە بۆی کە بڵێن بەشەکەم نەفەوتێ ئەمە ئازادە بەڵام وەکو فۆڕمی زانکۆی ئەهلی هێشتا فۆڕم نەهاتووە بەڵام ئەو کاتەی کە هات ئەتوانێ ئەوەش پڕکاتەوە هیچ زەرەری لێ مەبەستم لەوەی لەو کاتەیە مەسەلەن ناوی قوتابیەکە لە دوو شوێن هەبێن نابێتە کێشە بۆ ئەو لەو کاتەیە. سیستەمی زانکۆلاین خۆی ئەمە حکومیە. تەنها حوکمی تیایە سیستەمی ئەهلی لای خۆیانە لای زانکۆ ئەهلیەکانە زانکۆ ئەهلیەکان چیان هەیە زۆربەی زانکۆ ئەهلیەکان فۆڕمی ئەهلیان هەیە هەندێکیشیان هەیە چیان داناوە سیستەمێکی ئۆنلاینیان داناوە بۆ خۆیان ئەمە دوو جۆرە هەر لە سلێمانیش ئەوەمان هەیە ئەوەی کە بڵێن بە فۆڕمێکی دەستیە خوێنکارەکەی بات بۆ پەروەردەی شارەکەی دواتر بۆ مدیرەکەی لێرەوە مدیر مدیر و پەروەردەی شارەکەی چیان بۆ کەن نمرەکانی بۆ کاتە سەر ڕاستەخۆ مۆر و ئەوانەی بۆ کاتەوە ئەیباتەوە بۆ کوێ ئەیباتەوە بۆ زانکۆ یاخود بۆ ئەیباتەوە بۆ پەیمانگایە کە بردیەوە بۆ پەیمانگایە بۆ زانکۆیە ئەو کاتە چیە بێت ئەو کاتە خوێنکارەکە تاو ئەڵێ من تەسلیم کرد ئەم فۆرمە تەبەن بۆ هەردوو لایەن بۆ فۆرمی زانکۆی ئەهلی و فۆرمی زانکۆلاینیش کاتێکی مەحدودی دیاریکراوی هەیە بەڵێ بۆ فۆرمی زانکۆلاین کە سایتەکە کارا بێت ماوەی دە ڕۆژی هەیە. یانی ئێستا زانکۆلاین کارا نەکراوە؟ پێم خۆشە بزانم کەی کارا ئەکرێت؟ زانکۆلاین هێشتا کارا نەکراوە بەڵام هەموو خوێندکارێک ئەمڕۆ کە ڕۆژی بڵێن لە یەکشەمەوە کۆد دراوە بە هەموو خوێندکارێک زۆربەی خوێندکار هەیە کە نەدراوە یاخود مدیرەکەی یاخود لەبەر قەڵەباڵغی بڵێن خوێندنگامان هەیە سێ دەوامی تیایە ڕەنگە هێشتا وەری نەگربێ بەڵام بەلایەنی زۆرەوە هەموویان تا چوارشەممە هەر هەمووی کۆد وەرەگرن بەڵام کە کۆدەکەیان وەرگر ئەبێ ئەبێ ئەم کۆدە لای خۆیان پارێزن کۆدەکە بچێ سناپێکی پێوە کا کەسێک ئەتوانێ لە جێگەی خۆی بۆی پڕکاتەوە چونکە هەموو کەسێ دۆستی دوژمنی هەیە لەوەچێ تەلەبەی ڕەفیقی خۆی چونکە سیستەمەکە ئەوەنە هین نییە یانی توانێ next next کا وەکوو شتێکی مۆبایل وایە. واتە گرنگی ئەو کۆدە ئەوەندە گرنگە ئەم کۆدە ئەبێ پارێزراو بێ وەکوو ڕەمزی مۆبایلەکەی. ئەبێ لای خۆی هەبێ و من پێم باشە هەر کەسێک لێرەوە بەڕاستی لە کەناڵەکەی خۆتانەوە هەر کەسێک کۆدەکەی وەرگتووە با لە ئێستاوە ڕەسمێکی بگرێ بۆی هەیە بەیانی و کۆدە و لێ بکەوێت کە لێو کەوت ڕەنگە بۆ تۆ زۆر تووشی ناڕەحەتی بی تاکو ئەبێ یان بچیتەوە بۆ مەکتەبەکە جاری وایە خۆتان دەزانن مدیریش یەکشەمان و چوارشەمان دانیشێ ڕەنگە تۆ شەممە سایتی زانکۆلاین کارا بێ و کاتە لەوەچە تۆ تووشی کێشە بی لە خۆتەوە ناڕەحەت بی بۆیە لەبەرەوە ئەگە کۆدەکە وەرگرێ لای خۆی ڕەسمێکی بگرێ خراپ نییە من پێم باشە ئەسڵەن نوسخە ئەسڵەکەی ئەم کۆدە هەر لە ماڵەوە دانێ تەنها ڕەسمەکەی بگرێ و لەناو مۆبایلەکەیا بێت و بۆ هەر شوێنێ چوو تەواو ئێمە پێویستمان بەوەیە. ئەو کۆدە هەموو ژمارە و زانیاری و شتەکانی هەموو قوتابیەکی لەسەرە. ئەم کۆدە بڵێن ئەم نمرەی ئەو ساڵەی ئەو قوتابی و. نمرەی پۆلی دەی تیایە، نمرەی پۆلی یانزەی تیایە، نمرەی پۆلی دوانزەشی تیایە. هەموو داتاکانی وەزارەتی پەروەردە ئێستا چۆتە خوێنی باڵا، لە خوێنی باڵاش ئەم خوێنکارە ئەگەر نمرەی دە و یانزە قانجاجی بێ ڕاستەوخۆ سیستەمەکە بۆی حساب کردووە و زیاد دەکات نمرەکەی ئەو باشە ئەو دوای ئەو پرسیارەوەی لێکەم بزانم پەیوەندی نمرەی پۆلی یانزە و دوانزە بۆ زانکۆلاین یانی چییە؟ بەس پێش ئەوە بزانم وتت زانکۆلاین یانی بەم زوانە کارە ئەکرێ کاتێکی دیاری کراوی هەیە خو ساڵانە کاتەکەی ئەگۆڕێ مەسەن بۆ دە ڕۆژە 20 ڕۆژە. بەڵێ وەکو سیستەمەکە کە خۆی بکرێتەوە ماوەی دە ڕۆژی هەیە لەبەردەست کاتەکەشی کەمە. بەڵێ کاتەکەی زۆر کەمە بۆیە خوێندکار ئەبێ لە ئێستا بێ بەڕاستی ڕێزبەندی بکا خوێندکارمان هەیە تا ئێستا هیچی نەکردووە ئەمە بۆ ئەو کاتە گرفتەکە یەتە ئەو سەنتەرە یاخود ئەو پەیمانگایە کە ئەوێ ئەڵێ فۆڕم پڕکەمەوە کە نازانێ کوێ هەڵبژێرێ کوێ نازانێ نە لەوچێ سێی دەرەجەشی نەکردبێت مشکلە یاخود چی شتێکی ترمان هەیە لە خوێندکارە یەک بەشی دیاری کردووە ئێ تۆ بێ 50 بەش لای من دیاری کەی بە یەک بەش ناوە نایەتەوە ئەمە ئەهلی نیە حوکمی وایە حوکمی بێ 50 بەش کەمتر نەبێت کام 50 بەشە بێ ئینجا ئێمە ئەتوانین فۆرمەکەی بۆ بنیرین. ئەبێ تۆ بزانی نمرەکەی چەنە ئینجا بەپێی ئەو نمرەیە تۆ 50 بەشەکەشی بۆ دیاری ئەکەی. ڕیزبەندی ئەکەین ڕیزبەندیەکە چۆنە؟ بزانین وێژەیی بێ یاخود زانستی بێ ئەمەش کێشەیەکی ترە. بڕوا بکە تا دوێنێ تەلەبە هاتوو ئینجا زانیوێتی IT بۆ ئەدەبی نابێت یانی چەند ساڵە کە خوێنیوە بمزانێ ناچمە ئەدەبی. یانی بۆیە خوێندکار لە ئێستایا زۆر زۆر گونجاوە بێت بۆ بەرەو ئەم بابەتە من داواکەم لەو خوێندکارانی کە هیچ نازانن لەسەر ئەم بابەتەش پێشانگایەکمان کردووە لە کارگەی جگەرەکە ڕۆژی پێنجشەممە سەعات چوار من خۆم لەوێ سیمینارم هەیە سیمینارەکە بێ بەرامبەرە با بێن هەر خوێندکارێک هیچ نازانێت دەربارەی ئەهلی دەربارەی زانکۆی حکومی ئێمە ڕاستەخۆ لەوێ هەمووی باس دەکرێ و هەموو سەرجەمی هەموو نوێنەری هەموو زانکۆ پەیمانگا تایبەتەکانی تیایە لەوێدا با بێت خوێندکار ئەیەوێت فۆڕمی ئەهلی وەرگرێ با بچێ بۆ لای زانکۆ تایبەتەکان و پەیمانگا تایبەتەکان یەت لای حکومی لای مە پرسیارەکات با بێت بزانین پرسیارەکانی چیە بۆی بە زووترین کات وەڵامی بەینەوە تاکو کات ماوە چونکە بەڕاستی سایتی زانکۆلاین یان کۆتایی ئەم هەفتەیە یان سەرەتای هەفتەی داهاتوو کارا دەبێت. باشە بەڵام وەکو ئەوەی کە بڵێی مەوعیدێکی دیاریکراو مەوعیدێکی دیاریکراوی نییە لە مانگی نۆیە ساڵانە لە مانگی نۆیە جاری وایە لە ناوەڕاستی مانگی نۆیە جاری وایە لە کۆتایی مانگی نۆیە ئێستا و چەند ساڵێکە ساڵی پار لە ناوەڕاستی مانگی نۆیە بوو پێم وابێ ئەم ساڵ تۆزێک زووترە کە بۆیە پێیان ئەڵێم بە هەموو خوێندکارێک کە خوێندکارمان هەیە هیچی نەکردووە تکایە با لە ئێستاوە توانێت بەشداری workshop ە سیمنارە ئەمانە بکات کە بۆی بتوانێت زانیاری تەواو کۆبکاتەوە لەسەر بەشەکە. باسی ئەوەت کرد کە کۆنمرەی پۆلی یانزەش حسابە بۆ زانکۆلاین بزانم ئەوەیان چۆنە بۆ بۆ تەلەبەی بۆ قوتابی وێژەیش و بۆ زانستیش ئەبێ ئەم. بەڵێ بەڵێ بۆ خوێن بۆ خوێندنی ئینگلیزی و کوردی و بۆ زانستی و بۆ وێژەیش حسابە باشە سیستەمەکە خۆی ئۆتۆماتیکی حسابی ئەکات ڕاستەخۆ کە وتمان داتا لە وەزارەتی پەروەردە چووە بۆ خوێندنی باڵا بە نمرەی پۆلی دە و یانزەوە ئەم خوێن ئەم خوێندکارە کە یەت لای ئێمە ئەم کۆدەی پێیە کە ئەم کۆدەی پێیە ئێمە ڕاستەوخۆ پێی ئەڵێین نمرەکە چەنە بۆ نمونە ئەڵێ 62 م هەیە ڕاستەوخۆ کە ئێمە ئەیکەینەوە ئەڵێین بۆتە 64 ئەڵێ مامۆستا چۆن ئەڵێم بە نمرەی دە و یانزەوە تەمە خوێندکار خۆی ڕەنگە هەندێکی نمرەی دە و یانزە نەزانێت چەنێکی هەیە بەڵام سیستەمەکە خۆی بۆی حساب ئەکات هیچ پێویستی بەوە نییە بچێت لە مەکتەب وەڵا مامۆستا بزانم کارتەکەم دەربێن و مدیر عەزێت با یاخود معاون پێویستی بەو بابەتە نییە ڕاستەخۆ سیستەمەکە کە قازاجی بێت بۆ حسابە ئەگەر زەرەری بێت ڕاستەوخۆ ئێستا پێم باش بوو لەو بابەتە خۆزگە فۆرمێکیشمان بهێنایە بۆی خوێندکار ئاشنا بوایە لە ڕاستەوخۆ لەو کاتەیە سیستەمەکە خۆی بۆی حساب ناکات ئەڵێ وە تا بە نمرەی دە و یانزەوە نمرەکەی تۆ کەمەکات. ئەوەیان چۆن کەمەکا ئوستاز؟ ڕاستەوخۆ هەر سیستەمەکە خۆی هەردوو داتاکەی ئەتێ. باشە. دانەیەکیان ئەوە نییە من کلیکی لێ بکەم بڵێم وەڵا ئێوە دە و یانزەم بۆ حساب کردی. یانی من بیکەم بە چاکەی خۆم. خۆی سیستەمەکە ئۆتۆماتیکی. خۆی ڕاستەوخۆ. ئەگەر دە و یانزەی قازانجی بێت خوێندنی باڵا خۆی ئەوی بۆ داناوە. بەس پێی ئەڵێ پێی ئەڵێ ئەڵێ گەر دە و یانزە حساب کەی ئاوا کەمەکەت. ئەگەر دە و یانزە حساب کەی ئاوا زیاکەت. پێی ئەڵێت. واتە هەموو ئاسانکاریەک کراوە لەم سیستەمەیا. هەموو ئاسانکاریەک کراوە تەنها ئەوەی کە ماوە ئێستا خوێندکار بتوانێ ڕیزبەندی بکات ئەوە بەڕاستی ئەبێ بیکات نەیکات و ئەو کاتە بێتە ئەو بابەتەوە کە ئێمە وەکو خۆمان کە بێت بۆ پەیمانگا لە خزمەتیین بەڵام ڕەنگە لەو کاتەیا خۆی بکەوێتە قەلەقیە 50 بەشی بە دڵ نییە مشکلەکە لەوەیە بۆیە بێ تەواو زانیاری کۆکاتەوە لەسەر ئەو بەشانەی کە ئەیەوێت. باش یانزە و دوانزەکە کۆنمرەکەی کە حساب ئەکرێ چەند نمرە یانی ئاوا بڵێین بە عام ڕێژەی وەکو چەند نمرە ئەدرێتێ بۆ وەکو نمونە نمرەکە سێ 62 بە بە بەڵێ 64 تا بەڵێ. چەند نمرە مەسە ئەدرێتێ بە بەپێی قوتابی؟ بەپێی نمرەکانی پۆلی دە و یانزەیەتی ئەگەر کۆی عامەکەی ئەو خوێندکارە بۆ نمونە لە پۆلی دوانزە شەستی هێناوە بۆ ئێمە باسی کەمەکەین با ناڵێم باسی باشە. زۆرەکەین شەستی هێناوە بەڵام خوێندکارمان هەیە لە پۆلی یانزە و دە هەشتاکانە باشە ڕێژەی 10% پۆلی دە ئەچێتە سەر ئەمەی ئەم خوێندکارە ڕێژەی 10% پۆلی یانزە ئەچێتە سەر ئەمەش بیرۆکەیەکی زۆر باشە چونکە هەنێک کات هەیە بۆ نمونە قوتابی لە کاتی ئەنی زۆر زیرەکە تۆ بنەمایەکی زۆر باشت بۆ داناوە قوتابخانەکە مەسەلەن پشتی پێ بەستۆ بۆی ببێ بە یەکەمەکان بەڵام لە کاتی تاقیکردنەوەی ئەو قوتابە تووشی حاڵەتێکە بێ دوور بێ خۆیان تەعزیەیەکە بێ شتێکە بێ یانی ئەم قوتابیە ناتوانێ ئەو نمرەی کە ئەوێ بەدەستی بێنێ. ئەمڕۆ خوێندکارم زۆر لابوو یانی زۆر زۆریان هەیە ئیسفادەیان کردووە یانی مەگەر چۆن ها ئەگەر نا لە پەنجاکانیشا تیایەتی. 52 هەیە بۆتە 54 55 یانی زۆر ئیسفادەی کردووە ئەسڵەن خوێندکارمان هەیە لە 59 بۆتە 60 چونکە عادەتەن نەبێتە 60 ناتوانێت زانکۆ هەڵبژێرێت ئەوە مشکیلەشە. باشە ئەو پرسیارەش بکەم یانی هەر لە پەنجاوە کە لای خۆماڵن کە 50 50 بێنێت ئەمە تر بە دەرچوو حساب ئەکرێ ئەتوانێ هەر فۆرمی زانکۆلاینەکە پڕ بکاتەوە؟ وەکو توانین ئەتوانێ پڕی کاتەوە بەڵام بۆ نمونە 52 ێک ناتوانێت زانکۆ هەڵبژێرێت بەڵێ بەڵێ. ئەبێ نمرەکەی بگاتە 60. باشە ئەبێ نمرەکەی ئەو خوێندکارە بگاتە 60 تا ساڵی پار وابوو ئەگەر ئەمساڵ ڕەنگە خوێندکارمان هەیە بەڕاستی لەسەر چەند point ێک خەفەت ئەخوا دەڵێ مامۆستا تۆ بڵێ نەگۆڕێ ئەمن لێرەوە داواکەم ئەگەر خوێندنی باڵا ئەگەر دەروازەیەک یان دەرچەیەکی هەبێ بۆ ئەم بابەتە بتوانێ خراپ نییە چونکە ڕەنگە خۆت باش بزانیت گوزەرانی خەڵک ئێستا زۆر باش نییە نەبوونی مووچە و کۆمەڵە شتێ ڕەنگە نەتوانێ ئەم خوێندکارە بچێ بۆ ئەهلییەک ئەو کاتە بتوانێت لە بۆ نمونە هەر نەبێ یەک دوو نمرە کەمی کاتەوە لە شەستەوە بیکاتە 58 بۆ نمونە ئەو کاتە کۆمەڵێ خوێندکارمان هەیە کە بتوانێت حەزی لە زانکۆیەکە لە زانکۆکان ئێوارانیش بێت ئێوارانیش بێ هەر نەبێ توانێ بەشە ئێوارانەکانیش بێ داینێت ئەو چارەسەریان بۆ بکە خراپ نییە چونکە لەبەرەوەی من ئاگادانم زۆر خوێندکارمان هەیە توانێ ئەهلی نییە بەڵام تموحی خۆی بۆ نمونە بەشێکی ڕاگەیاندن بووە. باشە خۆ ئێمە ئەڵێن ڕاگەیاندن بەڵام زۆر ڕاگەیاندکارمان هەیە ئێستا ئەندام پەرلەمانە کەواتە بەشێکی باشە بۆیە لەبەر ئەوە خوێندکار ڕەنگە داخوازێکی خۆی یان حەزێکی خۆی هەبێ بۆ بابەتە بۆیە لەبەرەوە ئەگەر بتوانن زانکۆ هەڵبژێرن هەر نەبێ یەک دوو نمرەی کەمی کاتەوە وەکو زانکۆ پەیمانگە ئەهلیەکان کە لە ماوەی ڕێنماییان بۆ دەرەچێت. باشە تا زانکۆلاین کارا نەبێ نازانم جیاوازیەکان چیە یاخود ئەو جیاوازیانەی کە کراوە. تاکو زانکۆلاین کە کارا بێت ئەمە یەکەم، دووەم تاکو ڕێبەر یەت. ڕێبەر کەی یەت؟ ڕێبەر شەوێک پێش فۆڕم پڕکردنەوە. باشە. ئێمە کە بڵێین ئەمڕۆ خوێندنی باڵا کە بڕیار دەرەکاڵە بەیانی سایتی زانکۆلاین کارا بووە. باشە. بۆی هەیە عەسرەکەی یان شەوەکەی ڕێبەر بێت. ڕێبەر چی تیایە؟ بۆی خوێندکار ئاگادار بێ لە ئێستاوە نەزانێ ڕێبەر زۆر زۆر شتی بۆ ئەکات. ئەبێ تۆ ئێستا ئەگەر ئامادەکاریت کردبێ ئەو کاتە زۆر کێشەت نابێ لە ڕێبەرە. باشە. ڕێبەر ئێستا بۆ نمونە هەر لە زانکۆی سلێمانی، زانکۆی ڕاپەڕین بەشی تازەمان هەیە. باشە بەشی تازەمان هەیە کە گوایە چیە بکرێتەوە بۆ نمونە هەندەسەی پرۆگرامسازی گوایە بکرێتەوە من لەوێ سەیری یەکێکم بزانم کراوەتەوە کە کرابەوە بەیانی یەت لای من کە فۆرمەکەی بۆ پڕەکەمەوە ئەڵێم مامۆستا ئەوە هەندەسەی پرۆگرامسازیشم وت یاخود بێجگە لەو بەشمان هەیە ڕەنگە تا ئێستا نەوترابێت باشە ئەو کاتە بۆ نمونە خوێندکارەکەی دەڵێ مامۆستا ئەم بەشە چییە؟ خراپە باشە نمرەکەی چەنێکە یان بیکەمە پێشەوە بیکەمە دواوە ئەم پەنجاکەی ئامادەیە بەڵام چی ئەکات لەسەر ئەم چەند بەشەی تە قەرارێت. زۆر باشە باسی ئەوەت کرد کە قوتابی هاتووە بۆ لات نەیزانیوە بڵێن بەشی ئایتی ئەدەبی وەری ناگرێ بزانم ئەمە لەوانەیە زۆربەی کێشەی قوتابیانیش بێ بە تەئکیدی. با ئێمە هەر باسی ئایتی نەکەین ژمێریاریشمان هەیە. بەڵێ زۆر بەشی تر. زۆر زۆر ئەدەبی هەیە مامۆستا ئەین چۆن ژمێریش بۆ ئەدەبی نابێت چونکە ئەدەبی بەڕاستی بەشیان کەمە. باشە بزانم وەکو زانیاریەک بۆ قوتابیان و بۆ ئێمەش پێمان خۆشە بۆم باسکە بزانم ئەو بەشانەی کە زیاتر بەشی وێژەی وەری ئەگرێ چیە و ئەو بەشانەی کە زانستی وەری ئەگرێ چیە یانی ئەزام شتەکان زۆرن بەڵام بە عام شتەکان وەڵای زۆر زۆرن ئەگەر تۆ بتەوێ بیژمێری بەڵام ئەتوانین بەس بە کورتی لێرەوە باسی کەین بۆ بەشی زانستی زانستی ئەتوانێ هەموو بەشی هەڵبژێرێ هیچ کێشەیەکی هەموو بەش ئەگەر دەرەجەکەی بێجگە لە بەشی مێژوو. مێژوو. بێجگە لە مێژوو تا ئێستا وایە. ئەتوانێت زۆربەی بەشەکان هەڵبژێرێت. باشە با نەڵێین 100% ئەتوانێت زۆربەی هەڵبژێرێت لاین لە سا نۆ نۆی بەشەکان ئەتوانێت هەڵبژێرێت. باشە. باشە بەڵام وێژەیی لەوە چێ بتوانێت لە سا 15 یان لە سا 20 بەشەکان هەڵبژێرێ. زیاتر بەشە کارگێرەکان باشە بەشی میدیا، بەشی گەشتوگوزار، بەشی فەلسەفە، مێژوو، جوگرافی، زمانەکان، پەروەردەی زمانەکان، ئەم بەشانە. ئاخر بەشی بڵێین وێژەیی چییە؟ قانوونە. قانون لە دوای قانون چیە زمانە کە زمانی چیە ئینگلیزیە دواتر بۆ بەشەکانی تر کە کارگێریە و ئەو بەشانەیە یەعنی ناتوانێت نە ژمەریاری هەڵبژێرێ نە دارایی بانق هەڵبژێرێت بەشەکان تایبەت کراوە یەعنی بەشی وێژەیی چەند بەشێکە بۆیە خوێنکارێک ئەگەر وێژەیی بێ خۆی ئەزانێ گەر 70 بێنێت ئەزانێت چ بەشێکی بێتەوە بۆچی چونکە لەبەرئەوەی بەشەکانی مەحدودە بەڵام لە هەر هەفتایە و زانستیە بەشەکانی زۆرن. باشە باسێکی سیستەمی credit یشم بۆ بکەی بزانم ئەم سیستەمە چۆنە هەر لەگەڵ سیستەمی زانکۆلاینەکە ئەمیش کارە ئەکرێت؟ سیستەمی credit سیستەمێکە کە وانەی هاوپەیوەندیدارە باشە بۆ هەر بەشێ لە بەشەکان حسابە بێجگە لە بەشی طبی باشە بۆ بەشی طبی حساب نییە کە ئەویش زانکۆکان ئەگرێتەوە لەگەڵ پەیمانگاکان بەڵام لە علومەوە حسابە هەتاکو ئەندازیاری و کۆتا بەشەکان بۆ نمونە من خوێندکارێکم باشە ئەچم بۆ بەشێکی ئینگلیزی باشە بۆ ئینگلیزی ژێنینەوە هەم لە ئەدەبیە هەیە هەم لە وێژەی لە زانستیە هەیە لە سا 20 لەسەر ئەم 30 دەرەجەیە لە سا 20 لەسەر نمرەی ئینگلیزیمە لە سا 5 لەسەر کوردیە لە سا 5 لەسەر عەرەبیە ئەم سیانە زەڕب و تەقسیم ئەکەیت ئەمە لەم ڕێژەی لە سا سێ بزانین ئەم کەسە چەنی هێناوە بۆ نمونە لە سا لە سا ئەم سی ئەگەر ئەم خوێندکارە بۆ نمونە 24 بێت یاخود 18 بێت فەرق ئەکات بەڕاستی. واتە ئەمە بۆ بۆ وێژەی و بۆ بۆ وێژەی و بۆ هینیش بۆ زانستیش بەڵێ زانستیش چونکە بەڵێ هەردووکیان ئەو بەڵێ سێوانەی ئەخوێنن بەڵێ وانەی سەرەکیە باشە. بۆ هەردووکیان حسابە باشە لێرەیە ئەم خوێندکارە ئەگەر قانزاجی بێ، ئەگەر نمرەی ئینگلیزی لە نمرەکەی خۆی بەرزتر بێت، نمرەی عەرەبی لە نمرەکەی خۆی بەرزتر بێت، کوردی بە هەمان شێوە، باشە. ئەم سیانە یارمەتییە ئەگەر ئەم تەلەبەیە خۆی حەفتای هەبێ، ئەگەر من ئینگلیزەکەی 80 بێ و عەرەبەکەی 75 بێ و حەفتا و بڵێن شەش بێت و کوردێکی 70 بێت بۆ نمونە لە نمرەکەی خۆی زیاتر بێت، باشە. ئەو کاتە ڕاستەوخۆ چیەکە ئەم credit ڕاستەخۆ نمرەکەی خۆی نامێنێت لەم حەفتایە لەوە چێ بێ 72 یان 71 و نیو، ئەو کاتە بم 71 و نیو ئەچێتە کێبڕکێوە، ئەو کاتە ئەو ناڵێ حەفتام هەیە. ئەڵێ 71 و نیوم هەیە بۆ بۆ هەر بەشێ لە بەشەکان credit ە خۆی ڕاستەوخۆ لەگەڵ هەڵبژاردنی هەر بەشێکە نمرەی ئەم خوێندکارە ئەگۆڕێت نمرەکە ڕێک لە تەنیشتەوە بێ ئەو کاتە کە ناو هاتەوە دوو نمرە لە تەنیشت بەشەکەوەی ئەمە بەشەکەیە بۆ نمونە بەشی زانکۆی سلێمانی زمانی ئینگلیزی دوو نمرە لە تەنیشت چێوە لە تەنیشت ئەم بەشەوەی دانێکیان کۆنمرەی قوتابەکەی دانیشان کۆنمرەی وەرگیراوە کۆنمرەی وەرگیراوە چیە ئەو ساڵێک کە بزانە ئایا چ لە چەنێکا وەستاوە؟ باشە بۆ بەس بۆ وانەی ئینگلیزی وایە خۆت بۆ عەرەبی و کوردیەکەش بە هەمان شێوە بۆ عەرەبی و کوردیش بەس عەکسە بێتەوە ئەو کاتە عەرەبیەکە لە سا بیستی لەسەرە ئەمە نەک بۆ ئێمە باسی ئەوەکەین هەتا بۆ بایلۆجی بۆ علوم بایلۆجی بۆ علوم کۆمپیوتەر بۆ ئەندازیاریەکان بۆ نمونە ئەندازیاری لە سا دە لەسەر فیزیایە لە سا دە لەسەر بیرکاری لە سا دە لەسەر ئینگلیزی ئەمە کە زۆربەی ئەندازیارەکان بەم شێوەیە ناڵێن ئەمە زیاتر بۆ زانستیەکە. بۆ زانستی بۆ بۆ وێژەیش بە هەمان شێوە تەلەبەکەمان ئەچێتە ڕاگەیاندن ئینگلیزی بۆ حسابە کوردی بۆ حسابە عەرەبی بۆ حسابە بەشەکان تا بەشەکان ئەگۆڕێت بۆ نەوە بەشەکە ژمێریاریە بیرکاری زیاتر حسابە ئەوەیە مەوزوعەکە ئەم وەحدادە تەلەبە چۆن بیزانێ ئەم بڵێ ئەمە دەی لەسەرەوە چواری لەسەرەوە بیستی لەسەرە ئەمە کە ڕێبەر هاو ئەزانێت ئەمە یەکەم دووەم لای ئێمە وەکو خۆمان وەکو پەیمانگا ئەتوانێت بێت ئێمە ڕێبەرمان هەیە بێ بەرامبەر ئەیان نینێ یان لە کاتی سیمنارەکانیشا بێت ئەتوانێت بێت کە ئەم ئەگەر نەزانێت وەحداتە بۆی بتوانێت تەسەوەر ناکەم بۆ پێویست بکات بۆ هەموو بەشەکان بیزانێت بەس ئەو بەشانی کە خۆی پێویستی پێیەتی باشە بۆ بەشێک کە حەزی لێیەتی زیاتر بەڕاستی ئاسانکاری زۆر کراوە یعنی لەوانەیە شتەکە زۆر بە ئاسایی وەرگیرێ خاسەن بە ئەو کەسانی کە لە ئێستا پێویستیان بەو زانکۆلاینەن یاخود زانیاریکی ئەو تۆیان نییە بەڵام لە ناوەڕۆکە ئەشی زۆر جوانی تیا کراوە. لە ناوەڕۆکە کۆمەڵە ئیش کراوە کە ئەتوانم پێی واستە واستەکاری نەیەشتووە. شتێکی زۆر زۆر باشە. بۆ نمونە جاران نمری دە و یانزە. فەقیر و دەوڵەمەند وەکو یەک بێ بەپێی ئەو دەرەجەی خۆی بچێتە ئەو شوێنەی کە مەبەستیەتی. ئێستا بۆ نمونە ساڵانی پێشوو کە من ئاگادار بم چەند ساڵێ پێش ئێستا کە خوێندکار چوو گردەبەوە کە بۆ نمونە نمرەی دە و یانزە با بۆ منی حساب نەکەن نا هاتن چیان کرد هەر بڵێن ئەو کاتە دەستێوەردانی حکومەتی شتیا بوو بۆ وەزارەتی خوێنی باڵا کە ئەگەر قانزاجی بێت با بۆی حساب کات ئەگەر زەرێری بێ با بۆی حساب نەکات نمرەی پۆلی دوانزەکەی بۆ دانێنەوە کامە شتێکی زۆر زۆر باشە بێ ئەوەی کە من بچم بۆ پەروەردە بێ ئەوەی کە بچم بۆ سەردانی زانکۆیە بکەم هیچ شتێکم پێویست نییە ئەوەی کە تا ئێستا لای ئێستا لای خوێندکار ڕوون بێت بەڕاستی تەنها دوو شتە یەکەم پارێزراوی ئەو کۆدە دووەم ڕیزبەندکردنی ئەو 50 بەشە ئەم 50 بەشەی ئامادە کردبێ بەس ئەوە مابێ ئەو ڕۆژە داخڵی کات لەگەڵ زایدەن چی ئەو بەشانەی کە تازە کراوەتەوە. ئەو بەشانە هەمووی لەناو داتاکانا تیایەت یانی پێویست بە هیچ شتێک ناکاتەوە بەس تەنها ناوەکانیان ئەدۆزیتەوە و بەپێی دەرەجەکەی خۆت ڕیزبەندی ئەکەیت. کەسی بەرامبەر ئەگەر ڕیزبەندەکەی کردبێت چیە ناوەستێ بە دیار منەوە مامۆستا چی بنووسم هەموو شتێکی تەواو کردووە. مامۆستا بۆ ئەو قوتابیانەی بۆ نموونە گەر دوورە دەستن خەتیان نەبێت کەسێکی نزیک لە خۆیان یانی گەورەتر نەبێ ڕێنوێنیان بکا لە وەزارەتی پەروەردەوە شوێنی تایبەت دانراوە بۆ نمونە بۆ ئەوەی ڕێنوێنی ئەو قوتابیانە بکات یارمەتیان با لە پڕکردنەوەی زانکۆلاینە هەر کێشەیەکیان هەبێت. ئەوەی کە من بزانم ئێستا لە زۆربەی سەنتەر و ناحیە و شوێنەکانیش ڕێکخراوەکان ڕێکخراوەکان چ حیزبی بن چ ئەهلی بن هەشە بێ بەرامبەرە هەشە بە بڕە پارەیەکی کەمە کە خوێنکار ئەچێت لەوێت بۆ نمونە فۆڕمیان بۆ پڕەکاتەوە بەڵام لەوێ ئەتوانم بڵێم ئاگادار بێ خوێنکار مەسەلەن دەرەوەی شاریش نییە ناو سلێمانیش هەیە ڕێکخراو هەیە ڕەنگە بەس شتەکە بە خۆڕایە تەلەبەی تر ڕاکا نا تۆ سەیرکی نمرەکە و بکە بزانە ئەم نمرەی تۆ شایەنی ئەوەیە دوودڵی دوودڵ نی من ئێستا تا خوێنکارم هەیە لە پەیمانگای تر ڕیزبەندی کردوویەتەوە بۆ لای من بۆچی من باسی ئەوەی خۆم ناکەم کە من باشتریان ئەو حتمما قەناعەتێکی بەو نییە حتمما بزانە ئەو بەشانەی بۆ داناوە کە بەدڵی نییە سە سیستەمێک هاتووە کە بڵێن سیستەمی ئۆنلاین بە ئۆنلاین من بە ئۆنلاین ڕزبەندی بۆ تۆکەم و تۆ ئاگەو لە هیچ نییە مامۆستا نمرەکەم هەفتایە بزانم کێ وەرمەگرێ سێکەن 150 بەشە بۆ هەڵاتە ناو مۆبایلەکە و کاکەم 150 بەشە تۆ بۆ خۆ دانیشە پەنجای لێ جیاکەرەوە ئەنجا گەر وابێت تەلەبەکە بۆچی دانیشم 20 بەڕەقەی مێ با بۆ خۆی جیای کاتەوە نە ئەبێت تۆ لەگەڵ ئەم تەلەبەیە دانیشیت نیو سەعاتە چارەکێکە هەرچەنێکە هەرچەنە لە ماڵیشەوە ئەبێت ئێستا ئێستا من بۆ نمونە من بەیانی ڕیزبەندیم کردوە بۆ خوێندکاران پێم وتوە ئیشی تۆ یەکەم بۆ نمونە تا 25 بە تایبەتی ئەو بەشانەی کە نزیکە لە نمرەکەی خۆی ئاگادار بە تۆ بێ چی بکەی پاش و پێشی خۆت بکەی پاش و پێشی ئەو بەشانە چی حەز لێ بی بەرە یەکەم چی حەز لێ نییە لە یەکەم لای بە. باشە قوتابی تا چەند لەم سیستەمە ڕازیە؟ یانی ئەوانی کە یەنە لای تۆ؟ بەڵێ ئەگەر بۆ وەکو بابەتی کریدیتەکە بڵێ هەندێکی پێی ناخۆشە هەندێکی ئەڵێ خۆ چییە بۆ خۆزگە ئەر کریدیت هەر نەبوایە یان بۆ بوایە بە هین بۆم حساب بێ یان بۆم حساب نەبێت بەڵام ئەوی حەتمەن ئەوەی کە نمرەکەی زیا بکات ئا دایمە پێی خۆشە ئەڵێ نمرەکەی من زیای کردووە بەخوا شتێکی چاکە من تەلەبەم هەبوو ئەمساڵ ئەمساڵ یانی بۆ نمونە کە بەیانی لام بوو لە هەشتاوە سەیرکەم نمرەکەی بوو بە 81 و نیو کە بۆ نمونە بۆ کۆلێژێکی زەوی زۆر باشە بەشکم وەرم گرێ ئێ تەلەبەش هەیە بۆی کەمە بێتەوە لەوە چی حەزی پێی نەکات بەم شێوەیە بەڵام لە کۆتاییا لە ساڵانی تر باشترە بە پێی وەرەقەوە وانە نەما کە بۆ نمونە چ بەشێک بنووسم و لەو بەشە بۆم بێتەوە نەخێر ئێستا ستەمەکە خۆی هەموو شتێک بۆ تۆ ئەکا تۆ تەنها چی لەسەرە ئامادەکاریت کردبێ لە ئێستاوە. باشە دوا پرسیارم بزانم لە ڕووی سنووری جوگرافیاوە هیچ کێشەیەک لەم سیستەمەیا دروست نابێ بە تایبەت بۆ قوتابیان؟ بەڵێ لێرە ئەگەر خوێندکارێک سەر بە پارێزگای سلێمانی بێت باشە لێرەوە من ئەگەر بچم بۆ زانکۆی گەرمیان یاخود بچم بۆ زانکۆی هەڵەبجە یاخود بچم بۆ زانکۆی ڕاپەڕین نمرەی من کەمترم پێویستە باشە بەڵام ئەگەر بچم بۆ زانکۆی کۆیە بچم بۆ زانکۆی هەولێر زانکۆی زاخۆ نمرەی زیاترم پێویستە. ئەمە جیاوازییەکە واتە ئەبێ خوێندکار ئەم چوار شتە لە یەک کاتەوە. لێک جیاکاتەوە. دانێکیان زانکۆ. هۆکار چیە خۆ یانی کە ئەڵێی زانکۆ هەمووی لە یەک ئاستە یانی هۆکاری ئەوە چیە زانکۆی هەولێر و مەسەلەن زاخۆ لە هی سلێمانی و. من ئەم خوێندکارە لە پەروەردەی سلێمانی تەواوی کردووە باشە واتە سەر بە سلێمانیە بچێ بۆ سلێمانی خۆی شارەکەی خۆی لە سایە هەشتای کورسی لە زۆربەی بەشەکانە بۆ حسابە باشە باشە بەڵام ئەگەر بچێ بۆ هەولێر لەوە چێ لە سایە دەی بۆ ئەم حساب بێت لە سادەی بۆ دهۆکە بۆچی هەولێریش تەلەبەی خۆی هەیە. باشە کەواتە ئەی من بۆ من مامۆستا ئەچمە دەرەوەی شار ئایا من چ کاتە قانزاجمە ئەو پارێزگایانەی یان ئەو ناحیە و قەزایانەی کە لەسەر سلێمانیە ئەو کاتە بۆ خوێندکار قانزاجە باشە کە بۆ نمونە من پەرستاری لێرە لە ناو سلێمانی گریمان ئەمساڵ 85 وەرگرتووە گریمان بەڵام ئەچمە پەیمانگای چەمچەماڵ لەوەچێ 80 وەرگرت کەواتە هەم پێنج دەرەجە لە معەدەل کەم بۆ بۆچی ئەمە چیە من چوومە دەرەوەی شار. باشە. واتە تەنها هەر ئەوەیە ئەگینا هینێک نییە لە جیاوازیەک لەناو زانکۆکانا کرابێت. نا جیاوازی لەناو زانکۆیان نییە ئەوەیە من سەر بە پارێزگای سلێمانی بەڵام شوێنێکی تۆزێک دوورترە نووسم. تەبعەن تۆ بچیتە دەرەوەی شار شتێکی ترە لەناو شارەکەی خۆتا بێ بخوێنیت شتێکی ترە. ئێستا خۆ خۆتان ئاگادارن کۆیە سەر بە هەولێرە باشە ئەی خوێندکارێکی سلێمانی ئەچێ کۆیە پڕەکاتەوە بۆ خەڵکی هەولێر خۆیەتی یان بۆ خەڵکی کۆیە خۆیەتی بەڵام من کە بچم بۆ گەرمیان بۆ واتە بۆ کەلار یان بۆ هەڵەبجە، هەڵەبجەش چونکە تا ئێستا وەکو پارێزگا مامەڵەی لەگەڵ نەکراوە، یان بچێ بۆ زانکۆی ڕاپەڕین کە ڕانیە ئەکات، زۆربەیان بە زانکۆکەی ئێرە تێگەن کە ئەڵێ لای ڕاپەڕینەوەی ڕانیە ئەکات، ئەمانە خوێندکار لەویا بۆ نمونە بایلۆجیمان هەیە لێرە گریمان 90 وەریەگرێ لەوە چێ لەوێ 89 یان 88 وەریگرێ نمرە تۆ کەمتر پێویستە مادەم تۆ داخوازی تۆ بۆ ئەم بەشەیە توانی یەکەم جار سلێمانی دواتر زانکۆی ڕاپەڕین دانێ یان هەر زانکۆیەکی تر لەو بەشانە کەواتە تۆ نمرەیەکی کەمتر تەوێ لە دەرەوەی شار بە پێی سنووری ئەو حەزەی خۆشت کە تر لەو کاتەیە بێ زەحیە بیت ڕاست شتێکی ئاساییشە لەوانەیە بڕوا بێت ینی حەز بکەی لە هەر شوێنە بێت کوردستانە و شتێکی تازە فێر ئەبیت و هاوڕێی تازە ئەگریت هەبووە وتی مامۆستا من بەس بەشی کوردیم ئەوێ تقریبا نزیکەی 26 بەشمان دۆزیوەتەوە بە سلێمانی و دەوروبەری سلێمانیەوە لە سلێمانی بۆمان داناوە بە parallel بە ئێواران حەزی ئەو وتی من مامۆستا حەت حەزەکەی هەمووی بکە بە کوردی کێشەم نییە بە چوون و چوونە بۆ زانکۆی سەڵاحەدین بۆ بۆ کەسەکە داخوازی سەتاسەتی بۆ بەشێ یانی بۆیە لەبەرەوە دڵنیاکەم یانی کە خوێندکارێک مادەم وەکو بەڕێز تەڵێ گەر تەسحیە بی دەمەن دوو هۆ شتەیە یانە بێ بچیتە دەرەوەی شار یانە بێ پارە بی لەناو شارەکەی خۆت یاخود دەبێت زانکۆی هەلی یانی لەم سێ ڕێگەیە زیاتر نییە بەتەکید مامۆستا گیان زۆر سوپاست دەکەم ئەمڕۆ ماندوومان کردی بەخێر بێی سەرچاو زۆر سوپاس بۆ مامۆستا ڕێدیار کە بەڕێزیان شارەزان لە پڕکردنەوەی فۆرمی زانکۆلاین ئەمڕۆ لای ئێمە میوان بوو قسەو باسمان کرد لەسەر شێوازی پڕکردنەوەی فۆرمی زانکۆلاین تا پرۆگرامێکی تر هەر شاد بن خواتان لەگەڵ بێت.